زیاتر لە 100 ڕێکخراوی کۆمەڵی مەدەنی و کەسایەتی سیاسی و مامۆستایانی زانکۆ داوا لە سەرۆکایەتی پەڕلەمان و حکوومەت و گشت لایەنە سیاسیەکان دەکەن و دەڵێن با ئیتر هەڵبژاردنەکانی کوردستان بە پێی یاسا و لە کاتی خۆیاندا ئەنجام بدرێت. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕێکخراوەکان داوایان لە کۆمیسیۆن کرد بە زووترین کات تۆماری دەنگدەران پاک بکرێتەوە و ئامادەسازی تەواو بۆ بەڕێوەبردنی پرۆسەی هەڵبژاردن بکات. داواشیان لە لایەنە سیاسیەکان کرد ڕێز لە یاسا بگرن بۆ ئەوەی هەڵبژاردنەکان لە کاتی خۆیاندا ئەنجام بدرێت. تا ئێستا تۆمارێکی دەنگدەرانی پاک نییە و هەموو لایەک داوای پاککردنەوەی دەکەن، تەنانەت لە لای هەندێک لایەن بووە بە مەرج بۆ ئەنجامدانی هەڵبژاردن. پارتی دیموکراتی کوردستان کە سەرۆکایەتی پەرلەمان و حکوومەت و کۆمیسیۆنی هەڵبژاردنی بەدەستەوەیە، بەپێی یاسا دەسەڵاتەکانی سەرۆکی هەرێمیش کە پەیوەندیدارە بە دیاریکردنی ڕۆژی هەڵبژاردنەوە لە دەستی سەرۆکی حکوومەتدایە. دوای ئەوەی بەڕێزیان نامەی فەرمیان لەم بارەیەوە بۆ پەرلەمان ناردووە و دووجار لەگەڵ پەرلەمان و دووجاریش لەگەڵ کۆمسیۆن کۆبوونەتەوە. ئاخۆ هۆکار چییە تا ئێستا نە بودجەی بۆ دیاری کراوە بۆ هەڵبژاردن و نە ڕۆژی هەڵبژاردنیشیان پێ دەستنیشان کراوە؟ ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی ترسیان لە یەکێتی و پارتی هەیە جارێکی تر تەمەنی پەڕلەمان درێژ بکەنەوە و هەڵبژاردنەکان دوابخەن، دەشڵێن، بەم کارە ئەم حکوومەتە شکستخواردووە بەردەوام دەبێت و ئەو گرفت و قەیرانانەی ڕووبەڕووی خەڵکی کوردستانیان کردووەتەوە لە بڕینی قوت و دروستکردنی دەیان قەیرانی تر درێژەیان دەبێت. ئەگەر لە ماوەی کەمتر لە مانگێک ڕۆژی هەڵبژاردن دیاری نەکرێت و بودجە تەرخان نەکرێت و ئەو هەنگاوانە نەنرێن، بە دڵنیاییەوە جارێکی تریش لە لایەن هێزە باڵادەستەکانەوە تەمەنی پەرلەمان درێژ دەکرێتەوە و هەڵبژاردنەکان دوادەخەنەوە. و یاخود هەڵبژاردنێکی بێ سەروبەر ئەنجام دەدەن، بەمەش ئەم حکوومەتە شکستخواردووە بەردەوام دەبێت، گرفت و قەیرانەکانی ڕووبەڕووی خەڵکی کوردستانیان کردۆتەوە لە بڕینی قوت و دروستکردنی دەیان قەیرانی تر درێژەی دەبێت. هەرچەندە پەڕلەمان و حکوومەت و کۆمیسیۆن لەسەر دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن لە حەفتی شوبات لە پەڕلەمانی کوردستان کۆبوونەوە، سەرۆکی حکوومەتیان سەرپشک کرد لە دیاریکردنی ڕۆژی هەڵبژاردنەکان، کە بەپێی یاساش دیاریکردنی ڕۆژی هەڵبژاردنەکان لە دەسەڵاتی سەرۆکی حکوومەتە، بەڵام تاوەکو ئێستا نێچیروان بارزانی هیچ وادەیەکی بۆ هەڵبژاردنەکان دیاری نەکردووە. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.